ئەگەیاندنە کوردەکان بە بەرپرسیارەتی و مامەڵە لەگەڵ دۆخی یاسای کوردستان دابکەن و خۆیان لانانەوەی دووبەرەکی و تێکدانی یەکڕێزی نێوان لایەنە سیاسیەکانی کوردستان بەدوور بگرن و لابری ئەوە فۆکس بخەنە سەر نەبەردیەکانی پێشمەرگە و ئاشکراکردن و ڕیسواکردنی تاوانەکانی داعش. تاکیدیش لە سەرپەرستنی ئاسایشی نەتەوەیی گەلەکەمان بە لەبەرچاو گرتنی قۆناغی یاسای کوردستان دەکەنەوە. ئەگەر سەرنجی میدیا و ڕاگەیاندنە جیهانیەکەیان بدەین، ئەوا دەبینین زۆر بەچڕی فۆکسیان کردوەتە سەر جەنگ و مەترسیەکانی داعش، کە چی میدیا و ڕاگەیاندنە کوردیەکان خۆیان بە هەندێک بابەتی لاوەچیەوە سەرقاڵ کردووە و ئەمەش تا ڕادەیەک دەبێتە هۆی کاڵبوونەوەی پرسە نەتەوایەتیەکان و کاریگەری سلبی دەبێت بۆ سەر ئینتیمای نیشتیمانی. ئەما بۆچوونی ڕۆژنامەنووسانی کەرکووکە و دەژڵێن ئەم دۆخەی ئێستا وا دەخوازێت میدیا و میدیاکارانی کورد بە ڕاستەیەکی تەندروست و هەستی بەرپرسیارانەوە مامەڵە لەگەڵ ڕەوشەکەدا بکەن و ئاسایشی نەتەوەیی لەبەرچاو بگرن. ڕاگەیاندن ڕۆڵێکی زۆر کاریگەر و سێکتەرێکی زۆر ئەساسە لە دروستکردنی ڕایگەشتی و کاریگەری دانان لەسەر ڕایگەشتی. بۆیە ڕاگەیاندن لەم کات و ساتەیە کە بارودۆخی هەرێمی کوردستان بە سرکەساتێکی زۆر هەستیار و کاریگەردا تێدەپەڕێت، پێویستە ڕاگەیاندن لە چوارچێوەی بەرپرسیارەتی نیشتیمانی و نەتەوەیی و هەروەها لە چوارچێوەی مەراڵی کاری ڕاگەیاندندا هەڵسوکە و لەگەڵ ڕوودا و گۆڕانکاری و هەواڵ و بابەتەکاندا بکاتشی بە گشتی. بە هەمان شێواز ڕاگەیاندنە گشتیەکانی جیهانش، ڕاگەیاندنە گەورەکانی دنیاش کار لەسەر ناساندنی هەم چمچی تیرۆر دەکەن هەم لێدان لە تیرۆر دەکەن. چی ئەمە هەر ڕەشەیەکەوە بەباسم کە ڕەشەیە لەسەر دیموکراسی، لەسەر ئازادی، لەسەر مافی ئینسان و بەتایبەت ئێمەی کورد لە چەقی شێشەکاندا لحظەیەکی بچووک بکەی مقارنەیەک لە بینی ڕاگەیاندنی کوردی و ڕاگەیاندنی ئەو وڵاتەیە کە ئێستاکە لە هاوپەیمانیەکی نێودەوڵەتی دژی داعش ئەبینی ئاستەکەی زۆر لاوازە، پرۆفیشنەڵە، لە زۆر ئاستی نزمە لە تەختیەکردنی ڕووداوەکان. ئەبینین هەندی هەواڵ هەیە کە خۆمە لە ناو جەرگەی ڕووداوەکانین، ئەوان ئاگایان لێنیە یان باسی ناکەن لە ئەبێ ڕاگەیاندنی کوردی بیلۆ بکاتەوە کە واز لەو مەزلومە کلاسیکیە کۆنەی خۆی بێنێت و بیرێکی جدیدە دانانی سیستمێکی نوێ بکا بۆ باردۆخی کوردستان. چاودێرێکی سیاسی ژاماژەی بۆ ئەوە کرد ڕاگەیاندن پەیوەندیەکی بەهێزی نێوان دەسەڵات و هاوڵاتیانە. بۆیە دەبێت ڕاگەیاندنەکان پرسە نەتەوایەتیەکان لەبەرچاو بگرن. بە پێویستیشی زانی ڕاگەیاندن ڕۆڵی بەرچاو بگێڕێت لە دەرخستنی ڕووی ڕاستەقینەی تاقمی تروریستی داعش، تاکو لای هاوڵاتیان ئاشکرا بێت کە ئەو تاقمە مەترسیەکی جددیە بۆ سەر پرۆسەی سیاسی و ئابووری. ڕاگەیاندنەکان دەبێت ڕۆڵێکی باشتر ببینن لەو شەڕە کەوا ئەمڕۆکە ڕوبەڕووی وڵاتەکەمان بۆتەوە و ڕوبەڕووی هەموو جیهان بۆتەوە. چکابێ بیرمان نەچێ کە ئێمە شەڕی داعشەکەین لە بری گشت جیهان و وڵاتانی جیهان ببینین ئەمڕۆکە بەتایبەتی ڕۆژانە هەواڵێکی گرنگیان سەبارەت بە داعش و هێرشەکانی داعش و پاڵپشتی ئەو وڵاتانەیە بۆ ئەم هەرێمی کوردستانی کەوا ئێمە لێین هەروەها بۆ سووریا. بۆیە پێویستەکە ڕاگەیاندنەکان بە پێچەوانی کەوا ئێستا ڕۆڵیان هەیە کە بەرپاکردنی شەڕی ڕاگەیاندن لە نێوان لایەنەکان بەتایبەتی و کەناڵە حزبیانە بەڕاستی ئەمە مایەی داخە. ڕۆژنامەنووسان و چاودێرانی سیاسیش بە گرنگی دەزانن میدیای کوردی ڕەچاوی قۆناغی ئیستای کوردستان بکات و لەبری جێبەجێکردنی ئەجەندای دەرەکی و هەوڵدان بۆ نانەوەی دووبەرەکی لە نێوان هێزە کوردیەکان کار بکات بۆ یەکریزی و یەکدەنگی و پتەوکردنی برایەتی نێوان لایەنە سیاسیە کوردیەکان و قەڵەمەکانیان لە دژی تیرۆرستان و دوژمنان بەکاربێن و نەک بیکەن بە شمشێری ژەهراوی بۆ جەستەی هێز و لایەنە کوردیەکان. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. یەکێک لەو ڕێگایانەی تیرۆرستانی داعش بۆ بڵاوکرد.